یەکێک لە قەیرانەکانی ئێستای هەرێمی کوردستان کێشەی سوتەمەنی و بەرزی نرخی بانزینە کە جگە لە بەرزی نرخەکەی کواڵیتێکەشی خراپە. پەرلەمانی کوردستان دوای ڕاگرتنی دانیشتنەکانی بۆ ماوەیەکی کاتی دەست بە کۆبوونەوەکانی دەکاتەوە. کێکێک لە تەوارەکانی کۆبوونەوەکە گفتوگۆکردنە لەسەر کێشەی سوتەمەنی و بەرزی نرخی بانزین. لیژنەی تایبەتمەند راپۆرتێک لەبارەی هۆکار و چارەسەری ئەم کێشەیە ئامادە دەکەن. دواتر بڕاستپاردە دەدەنە حکومەتی هەرێمی کوردستان. لیژنەکانی پەرلەمانی بۆ کێشەی سوتەمەنی لە هەرێمی کوردستان لیژنەی سامانە سروشتیەکان راپۆرتی تایبەت بە خۆیان دەبێتەوە. لیژنە راپۆرتەکە دەخەنە ڕوو لە دانیشتنی پەرلەمان و گفتوگۆی پەرلەمانتارانی لەسەر ئەنجام دەدرێت. بابەتەکە بابەتی هەنووکەییە و پەرلەمانیش پەرلەمانی خەڵکە و پێویستیمان بۆ هەیە کێشەکانی خەڵک لەناو پەرلەماندا باز بکرێت بۆ یار لەگەڵ ئەوەی نیە کە دانیشتنی ئەمزاری پەرلەمانی کوردستان لەسەر ئەم بابەتانە یەکێک بێ لە بڕگەکانی بەرنامەی کار. یەکێکی دیکە لە تەوارەکانی دانیشتنەکەی پەرلەمانی کوردستان گفتوگۆکردنە لەسەر چارەنووسی مامۆستایانی وانەبێژ و سێیەکەمەکانی زانکۆپەیمانگاکان کە لیژنەی پەروەردە و خوێنی باڵاژ راپۆرتێک ئامادە دەکەن بۆ ئەوەی بە ڕێگە چەند پێشنیازی کێشەی مامۆستایانی وانەبێژ چارەسەر بکرێت. گرنگە لە دانیشتنی ڕۆژی سێشەمە باس لێ دەکرێتن بابەتی مەسەلەی مامۆستایانی وانەبێژە و هەروەها مامۆستایانی کە بە گرێبەستن و هەروەها سێیەکەمەکان کە ئەوانیش داوای دامەزراندن دەکەن. ئەوەش پرسێکی گرنگە و لەم دانیشتنەی پەرلەماندا لیژنەی پەروەردە و خوێندنی باڵا پێشتریش بە دووەداچوونی پێویستی ئەنجام داوە و بڕیارەکە بەیانی راپۆرتی خۆی ئامادە بکات بۆ ئەوەی کە لە دانیشتنی پەرلەمان بخرێتە ڕوو بۆ ئەوەی بزانرێتن کە ئایا چی کرا و چۆن دەتوانێت پرسی ئەوان چارەسەر بکرێتن. بەپێی و بەرنامەی کاری بۆ پەرلەمانتاران نێدراوە ڕۆژی سێشەمە پەرلەمان کۆ دەبێتەوە. کۆبوونەوەکەش جگە لە گفتوگۆکردن لەسەر کێشەی بانزین و مامۆستایانی وانەبێژ و سێیەکەمەکانی زانکۆ و پەیمانگاکان خوێندنەوەی یەکەم بۆ پرۆژە یاسای سەرپەرشتیەکانی پرۆژەی کشتوکاڵی و دەکات و خوێندنەوەی دووەم بۆ هەمواری یاسای پیادەی بازرگانی و پرۆژە یاسای بەرهەمهێنان و هاوردەکردنی بنەتۆ و شەتەڵ دەکا. هۆشمەند سادق کوردستان 24 هەولێر.